سلطان لبید بینرانی کورسان زمنا رو توفیق خمل خم شی پانوراما پیتنگیشینه او بوکس او بسکدن لسر رولی یشیتی ل خدمت کردنی ناوچا جیا جیا کان ل هریمی کوردستان دیارا یشیتی نشتیمانی کوردستان کاتک خبات دکا خبات شی دموکراسی دکا دول رگی او دیوید حکومتی هریمی کوردستان پیک بینه و بشدارشی سرچی بید و پیکنری کی سرچی بید حکومت هریمی کوردستان ولا رقي دامو دزغا فرميكاني حكومة هريمي كردوسان و خزمت بكا ببه جياوازي لناوچ جياجياكاني هريمي كردوسان ديارا ام خزمتي يشيتيش بدر لحكومة هريمي كردوسان كا هندق ناوچا اگر پيوستي زياتري بخزمتو ببوجانهو بيد و بفرياكوتني يشيتي بيد يشيتي نشتيماني كردوسان ليرو لوه دريخي نكردوا خزمتي كردوا ببه جياوازي لناوچا جياجياكاني هريمي كردوسان با سر جمع چین و توی جد جیاوازکانی هرمی کردوسان ایم هم شو گفتوگو اکین لنباره و بمیانداری هر یک لمیانه برزکانم دیوالی قمری کادری پیشکوتو یشیتی نشیمانی کردوسان که برزیان لدوک و لگل منبن اروها لده توج هر یک لمیانه کان من که مویت غازی کندی دی جمعه 36 یاو پیمانی لبازنی یشی کرکوگ لگل منبید اروها که اگزا جولات شو دیری سیاسی برزیان لرگی سکایب لشاری هوله لگل منبید سرطا دشمالای که دیوالی قمری کادری پیشکوتو یشیتی لدوک برز دیوالی ابکاتتان باش دیاره رول یشیتی نشتیمانی کردوسان ل خدمت کردن به ناوچه جیاجیاکانی هرمی کردوسان رولشی برچاو و زوریک ل چی رو توجه جیاوازکان ام رول یشیتی چل حکومت چل ریخراویی که خدمت که به ناوچه جیاجیاکان برزل سنگینن پیدوای رول یشیتی ل آستی چی باش ده با خدمت کردن ناوچه جیاجیاکان ل هرمی کردوسان یا خود نخیر هشتا پیویست زیاتر به لوی که پیشکشی کردوا سپاس بجانب سپاس بو برزت دیار یکیتی نشتیمانی کردستان او حزبه یعنی او ریک خراوه سوسیاله که لناوکه و دیار یکیتی نشتیمانی کردستانه باله که خزمت بو سرجم دورکانی ام پارچه کردستانه و اگر بتوانید دستی بکات هر پارچه یکی کردستان دریغی ناکات و دریغی نکردوه لخبات لتیکوشان لخزمت گوزاری لقربانی دان دیاره لروجی سخت کانه لسختترین روز او سردمی که مزنترین دجمن یعنی سرخسترین دجمنی کرد که رژیمی بعثی گور با گور بوه یکیتی لخزمت لشاخه انجومن بگندکان دانه و خزمتی کردوه که چون یکیتی نشتیمانی کردستان دوای هرس دوای آش بطال او کات دستی کردو با خدمت دستی کردو با قربانی دان آمانجی سرکی کتی نشتیمانی کردستان لقربانی دان او بوه که پیشنگ به لقربانی دانه هر بوشه ویا پیشنگیش به لخدمت کردن بو همو شوین جیا جیا کان ببی جیاوازی لم شوین و شوین کتر چون که کتی نشتیمانی کردستان هر پارچه یک لپارچه کانی کردستان یعنی هر بستک لم خاک پیروزه با خاکی کردستان دادنی و بخوی به خدمت کاریش دا انه چلا نو حکومت به چلا نو کاری ریخراوی یعنی حزب به یکیتی نشتیمانی کردستان هر لسرتای را پرین و آوات و آمانج یکیتی نشتیمانی کردستان اوه که پیشنگ به لباری خدمت گوزاری دا لباری خدمت کردن دا لحمو باره که و لپارستنی دست که اتکان یک امولاته دا به هیچ شی و یک ایکتی له هیچ شی نه کیش دریغی نکرد و کم تر خمیش نکات که او دیاره که او دیاره ایکتی نشتیمانی کردستان ریبازی پیروزی مامی همیشه لدلی ام ملت دا زیندو که بروانا که جاره کی تر درفت رو روی میجو ریگه بدات مام جلاله کی تر له هر چهار پرچای کردستانیش درز ببیتوا ایتر لسر او بیردوزه لسر او بیروکه لسر او ریباز پیروزه ما مواصیتی کردوه دبیت هر تاکیک که پیوز به پیوندی به کتی نشتیمانی کردستان و لحکومت به لحزب به لسربازی به لحشوینک به یک کمشت آمانجی او کسا خزمتی خلکی امولاته به خزمتی یکیتی نشتیمان کردستان بو او به کمله سرکوه چندین جار یکیتی نشتیمانی کردستان آلا پیروزکی خلطانی خیلی کردوه تی کلب خیلی کردوه فی سبیل او که ام ملت نکوید که ام گلا نکوید که ام
ام ام ام هرمه بک پیش بچد بو او یکتی اجتماعی کوردستان به قربانیش بلام هر یکتی اجتماعی کوردستان آماده او که خدمت بکات و دریغینه کات له هیچ وینیکا کاگه دیوالی سیدا دیوالی یعنی راستیک او یک یم باز رول یشیتی کین له خدمت ناوچ جیاکان اخو خدمتکه هل روی بونمونه پیشکش کردنی خدمت گزاری سرتای نیه بخلق یعنی خدمت یشیتی دیار ل رابردو کو جنابی شد امشد پیدا ل شخ خدمت کی بیونی کردو با سرجم گوندو دیهاتکان و دیهات نشینکان هم ل روی شورش هم ل روی برخودان هم ل روی پشتیوانی کردنیان ل زور رو او شکی چتی بونمونه استا ل خبات دیموکراسی ل خبات شهر ل نو حکومت یعنی خدمت دکا خدمتک جیاوازه بونمونه چتی نشتیمانی کورسان اگر ل روی اداری و یعنی سیر خدمتکان بکین دیوید اداریشی پیشکوتو و سردمیانه لحریم کردوسان بنیاد نه و لب چوارچوی خدمت که بخلچی کردوسان بلام من پرسیارکم اویه زور جار با ام خدمتانه یشیتی رگری هاتو تا پیش سر رای رگری کن پی دوای یشیتی توانی ویتی او خدمتی که خوی مبستیتی لأجندایتی پیشکشی بکا توانی ویتی پیشکشی بکا دیار اشارت من بودا که بداخوا به هوی او هو کار چاوروان نکراوانی کلم هریم دا هاتون ات پیش یان دوای راپرین که رویان دا بو ماوی که کتین اجتماعی کردستان اداره دوری سلیمانیان بدست و بو ببی هموش تیگ ببو ببی اوی که نوتی هبه ببی اوی که وکو استاد دروازه سنور یکان بازرگانی بهیزی تیابه ای کتی حلقولاوی ناو دلی جماور او لناو دلی جماوری شلقولا و دعوت خدمت بو جماور بکات. لو کات کیتی بی لو کرده و کلا چور ل ل شرا پیشنج بو ل خدمت گذاری و دیمکراسیش دعوت پیشنج بو پیشنج بو. بونمون لو کات که هیچ نبود لمهری من نبود هریم که هزار و هیچ دسکوتی کی سامانی سروشتی من نبود دروازه کان اون دو کو استان نبود ضریبینا و شارو هی خلک که آب و شیوه نبود بلام سر رای و کدیش تو مانی کردستان سلفی عقاریان دانه سلفی زواجیان دانه چندین خدمت گذاری پیشکشیم خلک کرد اتله کدیش تو مانی کردستان آواتی آب و روزل روزان ام هریمه یان ام پارچه باشوری کردستان بکویت دستی کرد و کرد خدمتی بکات که یک لوانه یکی تین اجتماعی کردستان پیشنگ بیل قربانی دان بو خدمتی ام خلکه آوات و آمانجی سرکردایت یکی تین اجتماعی کردستان و جناب امام جلال او بو که هموش تیک بخات اگر بو اوی خدمت بو ام خلکه بکات بلان بداخوه بلان بداخوه او بارو دوخی کلم هریمه دا پیاده دکریت لانجامی ململانی ناریک و ناروا چندین جایی که تین اجتماعی کردستان در ویستویتی خدمتی که زور بو ام خلک بکات بو جماعاری خوی بکات بلان بداخوا به هوی اوی که نیتوانی بریاری راستقینه خوی بداد چونکه او بریاره ده بو ململانی که زیادتر که لجیاتی خدمت گوزاری بو خلک کت زیادتر بربست و آستنک لروی که تین اجتماعی کردستان در دروز بو نه بو اوی نتواند اوی پیویسته اوی خواست و ویست یکی تین اجتماعی کردستان ابو ام خلک بکات نیون تو نیتوانی و بکات چونکه ریگری ها بوا بداخوا یکی تی هیچ کات اک دریغی ناکات و دریغیش نکردوا یعنی کاروانی یکی تین اجتماعی کردستان وکو کاروانی موسی دریجه پشو دریجه همو کاتش قربانی داوا خطری بجیانی سرکردکانی خوی داوا بو اوی ام گلا ام خلک بگ با آماج بکات بو کتاکو بتوانید مثلا بونمونه لأخیره کی لم اخیره دا جنابی کای قباد جنابی کای قباد بو خطره همو روژه لبغداد کسانی که تر آماده نبون یک شویش لبغداد بخون بلام کای قباد وکو کاروانی که دریجی بری چندین جار چندین سفری کرد بو بغداد که هر کاتک معارض بو للاين تيرورست كان ولا لاين حزاني قال لي كرد ولا لاين دجمناني كتني شتي واني كردستان و كجياني بخات خطر و تيروريش بكان بلام هر وعدي دا او وعد بو كا او وعدي كا وعدي مامي كاريزما كرد وعدي دا بو كلا خدمتي كرد و كردستان هيج كاتك دونا كمو هر لسر او سيستم لسر او بيروكيا جنابی که قباد سفری کرده بغداد و چندین سفر لک لدواج با صدان ساعت با دیان روش با چندین سفری کرد بغداد بو اوی بتوانه به شکل بجیوی جیانی ام خلک دابین بکات
استاش قناعتم اويا دبي ام خلك بوجدان واقصب كات دبي ام خلك خلكي سنوري هرمي كردستان وناو تشدا برا وكانش بوجدان واقصب كان اگر روجك للروجان دستلاتي ام دبرا بكويت دستي كيتي اجتماعي كردستان و بروانا كم بحيت شي و ندري غياكا نچاو پوشش لگندلو گندل کارانکا بلکو خدمت ککا جیانی ام خلک بکتب بکیت جیانی شاهانه بله. او کاته کیت اجتماعی کردستان هر روزک من استا تحملی او قصه خوم دکم هر روزک لروجان کیت اجتماعی کردستان بکریت دستلات رها نغلم بو پرابلم کو حزب القائد وکو حزب القائد تصرف بکین نخیر او کاته ک سنوری پاریس گئی هولیر و دورو بری کرکوک و سنوری سلیمانی لشورشا لجیر کنترولی کیتین اجتماعی کردستان دو آماری آرامی هبوه خلق آرام بوه جیانی خلق اتوانم بلیم صد در صد آرام بوه و زوریش پیشنگ بون لجیانا ایتر اوکاتا نانزانی بعثی چیه و قواتی بعثی چیه و جیانی شار و اوانا قد کست آگایلی نبو چونکه هموی بریار و بیر و بوچونی کیتین اجتماعی کردستان او بوه تنیا و تنیا بتوانید آرامی و جیانی خلق آسوده بکاد استاش استاش لگل همو حزبکانی تری کردستان بله بلام دبید خلقانی تر خلقی هر چهار شاری کردستان خلقی دروی هرمی کردستان با وجدان و با وجدان و وجدانی خویان آرام بکن او کاته که یکیتی نشتیمانی کردستان که تا راده یک بالا دست بوه پیش او کشانه یکیتی چی کردوه بو ام خلقه من قناعتم اویا مسئولیشم تحملی او قصه شکم روجه للروجان اگر یکیتی نشتیمانی کردستان بکره بسروک انجومنی وزیران حکومتی شرعی لمهره مدا ببه دو اداره که استا بداخوه پیاده اکره یک اداره لمهره مبه بدست یکیتی نشتیمانی کردستان او به جیانی خلقی وکو جیانی شهانه لگه سیده دیوالی با پسیارکه و حقیم بونمونه با وحاب لیم بونمونه استا ایشه لدروش مکانی ها و پیمانی کردستان که اوی کاری لسردکاد که لنوانشی تیو گران پیکاتوا دلی بیکو بهسترین و دیوید هیز بگرنتو بو یشیتی نشتیمانی کردستان و یشیتی بانگشی و دکا که دیوی یعنی بالانسی هیز راس بکاتو من امی وحا پرسیارکو کم بونمونه اگر بالانسی هیز زهره می کردستان راس بیتو که اوی که بانگشی بوده کرد پیدوای جنابت یعنی یشیتی دتوانه رولی برچای خوی پراکتیزه بکن لخزمتی زیادر به خلچه این اوچه جیاز جاکن لحرمی کردوسان؟ جاره یکیتی نشتیمانی کردستان هیچ کارتی بو حلمتی حل بجاردن بانگشه بریقی داری نکردوه بله او بانگشه که یکیتی نشتیمانی کردستان کردوه حل قولاوی نو دلو درونی سرکردائیتی یکیتی نشتیمانی کردستان و بو خزمتی ام خلکه بله جاره لجر او دروش ما که بلین پیویسته هاو پیمانی کردستان بی که این بشنگ بوکی جیهان و ناسنامه پیک و جیان بله ایتر ایمنالین لجر او دروش ما ندا یکیتی دروش می بریقدار و بو اوی قناعتی بخلک بکات که دنگ به یکیتی اجتماعی کردستان بدار با خلکه که هیم به مراقب به خلکه که با آرامی با وجدان و وجدانی خویان آرام بکن و ببین لوکاتی که جناب امام لبغا بوا بله که یکیتی تا سالی 2006 اتوانم لکتای هل بجاردنی 2006 یکیتی زیادتر لبیست و پنج هزار دنگی لهم و حزب الله نکانی تلی کردستان بدسته اینا بله بلام هیچ روزی که باشه وای تماشای خونه دکت که وقتی من حزبی کتا که حزبم لمسر دمادا من یکیتی مودابو همه خلق حسابی بوم من بکار نخیر هر لواکات شکیتی خدمت کاری همه لاین کانو خلقی کردستان بوده بویا او ام خلق دبی با وجدان و بنرن که او کاتی جنابی مال لبغابو جیانی خلقی کردستان چون بو بود جی هریمی کردستان چون بو او کاتی که پارسنگی هست لهرمی کردستان لبالانسیکی را گیراو دابو لبالانسیک دابو که هاو سنگی پارز راو بو جیانی ام خلک چون بو هر لزاخو و تا دگات حلب چاو تا دگات خانقی ام خلک چون جیاو موچه خوران چون اجیان کی او کاتی لسه شاشه تلفزیون مجده او بم خلک دادا
كفلان روج فلان وزارة مشاور دقرن. بله. كي لو سردمه دا آقاي لپاره بوه. كي لو سردمه دا جياني خلق جيان خلقي باش نبوه. بذا ببيشواني أوه. أو كاتا أشياء زورو شتي زورو لم هريمي كردستان دا پارو پروژه بوه. هر لو سردمه دا که پروژه بو بو کردستان و بو سلیمانی و بو دوری گرمیان و راپرین و بو هولیر و بو دهوک هر چی پروژه او کاتا که لجاده و بان و نخوشخانکان و لکلیجکانی سربازی و پولیسی و لکلیجی مدنی و لسرتاسری کردستان و ایلهات بو که خریق بو لزور بای قزاکانی کردستان زانکو بکلیتاو ایتر او کی بو؟ او هر یکیتی نشتیمانی کردستان بو او یکیتی نشتیمانی کردستان بو که او کاتا بالانسی هست پارز را بو استاش آمانج من او آمانج یکیتی او نیه که بتوانین هزه کی تر لاینه کی تر بشکنین و خویان بکنین با کیخار نه بداخوا آمانج من آوات من او یه بالانس لم هرمه دا بگریت او گرانه وی بالانسیش لخزمتی لخدمتی کردستان خدمتی چین جوان کانی خلقی کردستان ده بو اوی جاری کی تر با آرامی شوان بخون قناعت یان هبه ک دوای سیر و چاروش موچه ور دگری و بجی و جیان و منال خو یان برای بله سیده سیده دس خوش دمو خدمت جنابت سپاس تکم بله برز موید غازی کاندید شماره 36 یاو پیمانی لبازنی شی کرکوک ایش با من شیول ساده اما دل برنامه پانوراما کرکوک کولګل معنی کګ مویدم کاتت باش باز د رول یچتی نشتیمانی کوردستانه کین و پیشتر کګ سید دیوالی له دوه کو امجی دا به رول یچتی نشتیمانی کوردستان هر له شاخته او کو خباتی دیموکراسي و دواتری ژ له 2003 ول سردسی سرګمام جلال له بغداد و دواتر له قوناغه کان دی کی پیوندی نیوان حریم بغداد رول یچتی نشتیمانی کوردستان او برس خو با طالبانی و کو سروشو دیدانو سانکار لگل بغداد هنه برباسولی کولینو امرولا تا چن گرنگا لساده بو یشتین اجتماعی کوردستان ک به بی جیاوازی خدمت ک به سرجم ناوچکان هریم کوردستان و اوی ک ما بس تشمل جناب پرسم ناوچ جناکو کان و کرکوک ل رؤیا یشتی و ل پیناو خدمت کردنیا اتوای بلین یشتی چی کردو اوی کردو تی ل اسی پی سی ناوچانه ابو بله زور سپاس بو ایوا ام کاته تام باش و ام کاته بینداریش باش مباست در پرسیاره کت گمانی تیدانیه یکیتی نشتمانی کردستان من دمیو زیادر باسی کرکوکو نوچه دابراوکان گلی بکم که بله. جناب آماجد پیدا اما یکیتی نشتمانی کردستان خزمتی زور باشی کردو لا کرکوک ببردوام کرکوکی بجین هشتو و ببردوام هولی داوا پروژه باش د ناو کرکوک درست بکا و هل بتایبتی لدوای پروسه ازادی عراق ل 2003 یشتین اجتماعی کردستان مبستی بو او خدمت کرکوچکان و خدمت جناکو ککان بکات امل ناو شاری کرکوک ناو چا دابراوکان زیاتر یشتین اجتماعی کردستان بایغی پیداوا بو او توانویتی امل ناو شاری کرکوک کومالک پروژه درست کرد و او پروژه نه خدمت به دانشتوانی شاری کرکوک که به سرچم نتوکان و به بیا جیاوازی اما لنو شاری کرکوک یکی دینشمانی کردستان سنتری روشنبری کرکوکی با من درست کرد که گورترین سنتره و سرجم پیکاتکان اسفادهان لیا کردو و روژانه کارو چاله چکانان لیوی انجام دادن و لنو شاری کرکوک یکی دینشمانی کردستان تلویزیونی کرکوکی درست کردو و تلویزیونی بو ما کردو تا راست فضایشی زور گوره بوی بتوانین همو دنیا کرکوک ببینید یکیتی نشتمانی کردستان لدوای پروسه ازادی عراق لدوای خاپور کردنی دیهاتکان من توانیتی پروژه بگیم تا دیهاتکانیش و هنده لدیهاتکانی زندو کرده تا و چی لروی خانو بره و چی لروی پیادانی شتمنی کشتوکالی و کامل اشتی که درست کردو ناو شاری کرکوک لسر بودجه یکیتی نشتمانی کردستان تنانه تاکو امرو یکیتی نشتمانی کردستان تیمکانی ببردوامی لناو گرکا کردیکانا بداخه و دیلیم که اداره ایستا نیتوانی وکو پیویسی همه هنگی بپارزی لناو گرکا کان بطایبتی گرکا کردیکانی فراموش کردو لروی خزمت گزاری یکیتی نشتمانی کردستان ببردوامی
تیمی هناآوت ناو گرکا کردیکان بو اوی بتوانید خدمتی گرکا کردیکان بکات چیلروی دامزراندن یا خود لروی پاکرد نوی شهر یا خود لروی خدمت گزاری تریش کاگه موید یعنی پی دوای اوی که بونونه لرابردوی شتی نشیمانی کوردستان کاتی که پستی پارێزگاری او شاری بدست بو و لوی بالا دست بو یعنی دوستونه هر شایدی اوانه دا که لسردمی شتی نشیمانی کوردستان شاری کرکوک چند لروی خدمت گزاری و پیش کوتو و چند لروی آودانی و برو پیش و یعنی استش او آودانی که ما و تو یعنی زورگ لوانی که استا کرکوشیکان اماجد دکن بوی که مسی سردمی خدمت یشتی نشتیمانی کردوسانه بلام هندگ لنهران یشتی یعنی ام راستی پیچوانه دکن و بو من جناب یعنی اماجد با چیه دی؟ چون یه بینید؟ اما بداخو دیلیم اما لناو شاری کرکوک دو حزبی سرکی معنی بو وکو یکیتی نشمانی کردستان و پارتی دیموکراتی کردستان املکات یوی که پارێزگای کرکوک به دستی ایمو بو و یکیتی نشمانی کردستان و پارێزگای دانا بو ایشی جوانی یکرد یعنی روزانه اندرپاسی درست کرد و پردو شقام و شاسته و قطابخانه و کامل پروژه تری درست کرد بداخو دیلیم او کاتا پارتی دیموکراتی کردستان دیانگود اما ایش نیه اما وای اما لروی گندلیه و لروی او بخرابی بازیانه کرد لدوای اوه که ارو پارێزگایه که نیتوانی و کپیویست خزمتم شعره بکه یعنی سرقالی کاملش تی که بون بداخو اینجا اوان دیانگود پارێزگایه کی چاکه یعنی براستی اما ناکرید کرکوک چیتر بکینه قربان ململانی حزبی کرکوک براستی غدر لیکراوه و همو حزب کردستان کان قرضداری کرکوک یکانن ناکرید بکینه قربان ململانی حزبی و زور پیویسته ایما لناو شاری کرکوک حزبیتی نکین کردیانه ایشکین و کرکوکیانه ایشکین بو اوی بتوانین خدمت بگینه ام ناوچانی خومن خدمت کردن با کرکوک کاگ موید زور جاوستر ل بونونه ناوچ جیاجیاکانی هریمی کردستان چکه لوی بدر ل خدمتی خدمت گزار سرتایکان او اودانی که بو شاری دی یعنی چتی نشیمانی کردستان روبار خونی لوی بخشی ل شر داعش یعنی بینی من زربی سرکردکانی لوی شهید بون زربی پیشمرگکانی لوی شهید بون یعنی بدر ل خباتی اودانی و دیموکراسی ل کرکوک چتی نشیمانی کردستان پی دوای ل روی عسکری و روی پارستنی سنورکان لکرکوک رولشی برچاوی ها بوا؟ بله بیا گمان ایما یکیتی نشمانی کردستان لکاتی شر داعش و لماوی رابردوشا که لدوی پروسه ازادی عراق که ایما اوکو یکیتی نشمانی کردستان ایما لکرکوک بالا دست بوین ایما پیشمرگکانش من که لخواری و کرکوک توانیان سر و مالی حولاتیان بپارێزن به بێ جیاوازی لنیوان نتوکان من پیشمرگه دناسم چوتا مالی چونتا گوندیه که لو گوندانه چونتا مالی که یعنی زیاریان بینیه تو زیاره که به امنت و لیخوین دانه و پیشکش بخواهن مالکه کرده تو بله ناعدالتی لنده جا لهمون ولاتیه که لهمون کاتیه که بلام لدور و کسیری که پیشمرگه و سر و مالی حولاتیانی پاراستو بولم شاره و سر جمله توکانی پاراستو بولن او شاره زور باشه یسته بونمونه که هاوپیمانی کردستان لنیوان شتی نشیمانی کردستان و بزرگتنوی گرام پیکاتو و مبستیتی یعنی خدمتی زیاتر بکا با دیاری کرایی با کرکوک و نوچه جنکوککان اتوانی بلین لداهاتو رولی شتی نشیمانی کردستان لچارچه ام هاوپیمانیتی اگر بردوام بید و اگر دنگی باش بدست بینه و کرسیکانی خوی مسوگر بکا لنو چانه پی دوائی لرگی اما شوتوانه یشتی نشتیمانی کردستان خدمتی که زیاتر بکا با ناوچه جیاجیاکان با تایبتی کرکوک و ناوچه که شل سرکان بله اما لکرکوک و لحرمی کردستان هاوپیمانی یک من پیکنا و هاوپیمانی کردستان پیکاتو لیشتی نشتیمانی کردستان و بزوتنوی گوران بیگمان اما لناو شاری کرکوک ام هاوپیمانی کومل آمانجو و پلانی هیا بطایبتی بو شاری کرکوک و نوچه داب راوکان لناو شاری کرکوک آمانجکانی چل آمانجکانی اویه که اما بتوانین ام پارێزگای استا بگورین بیکن با پارێزگای که کورد بو اوی چیتر گرککان من بیبش نبن لخزمت گزاری و گنجکان من بیبش نبن لدام زراندن و
بتوانین سنووری پێشمەرگا دەستنیشان کەین و پێشمەرگە بگەڕێنەوە شوێنەکانی خۆیان و بتوانین مادەی 140 بجوریێنین و بتوانین ڕێگری کەین لە شاڵاوی تعریب کە ڕۆژانە تووشی تعریب دەبینەوە لە خواری و کەرکووک و ڕۆژانە زەویزاری کشتوکاڵ داگیر دەکرێت لە گوندە کوردیەکان و عەرەبی هاوردە دێنن نیشتەجێی دیهاتە کوردەکان دەکەن و بتوانین لەژێر چەتری هاوپەیمانی کوردستان ئێمە بتوانین گەورەترین دەستکەوت بەدەست بێنین و بتوانین ئاوارەکانی هەویجە کە ئیستا لە نیشتەجێنە ناو شاری کەرکووک لە دوای پرۆسی ئازادی عێراق زیاتر لە 1800 ماڵ ئاوارە بوونا و ماڵ و ملکیان بەجێ هێشتووە لە هەویجەوە کە کوردی ڕەسەنی هەویجەن ئێستا هاتوو نیشتەجێ بوونە لە کەرکووک ئێمە بتوانین ئەو ئاوارانە بگەڕێنەوە شوێنی خۆیان و کۆمەڵێ پرۆژی تر هاوپەیمانەکە بەدەستەوێتی ئینشاءاللە لە ئایندەیەکی نزیکدا دەچێتە بواری جێبەجێکردنەوە لە پاش سەرکەوتنی گەورە بەدەستین. بەڵێ کاگ مۆیەت دەست خۆش دێمەوە خزمەت جەنابت سوپاس دەکەم دێمەوە خزمەتت. بەڵێ سەیدا دێوالی، ئەمەوێ ینی ئەو پرسیارە لە بەڕێزت بکەم. بۆ نمونە ئێستا یەکێتی نیشتیمانی کوردستان لە هەوڵدایە بۆەوەی کە زۆرترین کورسیەکانی پەرلەمانی عراق بەدەست بێنێت. بۆیە لەم ڕێگەیەوە وەکو ینی بانگەشەکان وەکو قسەکانی زۆربەی لایەنە سیاسیەکانەوەیە دەڵێ گەر ئێمە لە بەغدا بەهێز بین دەتوانین زیاتر خزمەت بکەین بە هەرێمی کوردستان لە ڕێگەی ئەو دەستکەوتانی کە لە بەغداوە بەدەست دێنین. پێ دوای یەکێتی نیشتیمانی کوردستان بەدەر لەوەی کە لە چوارشێوەی حکوومەتی هەرێمی کوردستانی لەگەڵ بەغدا هەوڵی زۆریدا لە ڕابردوو لەگەڵ لایەنە سیاسی شیعەکان و سونەکان دەیویست زیاتر مافە دەستوریەکانی کورد بەدەست بێنێت. پێ دوایە یەکێتی توانیوێتی لەو ڕێگەیەشەوە مافە دەستوریەکانی کورد لە بەغدا زامن بکا بووی کە خزمەتی زیاتر بکا بە کۆمەڵانی خەڵکی کوردستان؟ بەڵێ وڵا ئەگەر کەوانەکم بدێ من دەمەوێت بە ڕستەیەکی کورت وەڵامی کاک مۆیەت بدەمەوە کە فەرموویەتی هەموو حزبەکانی کوردستان کوردستانیەکان قەرزداری کەرکووکن. ڕاستە یەکێتی نیشتیمانی کوردستان خۆی ڕاگەیاندووە کە من هەردەم خزمەتکار و قەرزداری هەر تاکێکی کوردم، بەڵام دەبێ کەرکووکیەکان باش بزانن، خەلکی کوردستان هەمویان بزانن. بە تایبەتی کەرکووک هەر بستێک لە خاکی کەرکووکە ئاڵاو ڕەنگاو ڕەنگ کردووە بە خوێنی فەرماندەیەکی یەکێتی نیشتیمانی کوردستان. بۆیە من دەڵێم کەرکووکیش قەرزداری یەکێتی نیشتیمانی کوردستان، چونکی یەکێتی نیشتیمانی کوردستانە ئامادەیە خوێنی یەکەیەکەی سەرکردەکان تا دەگاتە خانەوادەی جەنابی مام بە قوربانی کەرکووکیەکان بکات. بۆیە دەبێت کەرکووکیەکانیش ئەوە لە بیر نەچێت کە لەو کاتە و لەو سەردەمەیە کە نازکترین سەردەمی یەکێتی نیشتیمانی کوردستان بووە بە شەوانی ڕەش و دژوار یەکێتی نیشتیمانی کوردستان خۆیان گەیاندە کەرکووک و دژمنەکانی کورد بە سزای گەل و نیشتیمان گەیاندوون. بۆیە کەرکووکی قودس و یەکێتی مام دوانن و لێک جیان نابنەوە. هەر یەکێتر هەر ئەویتریش ئەوێت پێویستەش خۆی قوربانیەکی تر بکات. یەکێتی ئامادەیە خۆر قوربانی کەرکووک و کەرکووکیەکان بکات، چونکە یەکێتی نیشتیمانی کوردستان تەنازل لە یەک بستی خاکی کوردستان ناکات، بە قودسی کوردستانیشەوە. بۆیە یەکێتی نیشتیمانی کوردستان خۆ گۆریکەر و قوربانداری هەموو بستێکی خاکی کوردستانە بە کەرکووکیشەوە، بەڵام کەرکووکیەکانیش بە هیچ شێوەیەک بڕواناکەم یەکێتی نیشتیمانی کوردستان بوو یەک سەعاتیش لە بیر بکەنەوە. ئیتر دێمە سەر پرسیاری جەنابت. یەکێتی نیشتیمانی کوردستان بەو هاوپەیمانیە کە لەگەل هاوڕێی و هاوسەنگەرەکانی ڕۆژانی سەخت کە هەواڵانی گۆرانن، برادەری گۆرانن، کە یەکێتی نیشتیمانی کوردستان هەڵقوڵاوی ناودلی جەماوەرە و گۆرانیش هەڵقوڵاوی ناودلی یەکێتی نیشتیمانی کوردستانە. بۆ ئەوەی ئەمڕونە بێ بەیانی هەر جارێکی تر دەبنەوە یەک دڵ و یەک هەناو بۆ جەستەیەکی پاک و خاوێن. یەکێتی نیشتیمانی کوردستان و بزودنەوەی گۆران بەو هاوپەیمانیە کە بچم بۆ بەغا، من پێشتریش ئیشارەتم پێدا کە کاتی خۆی هاوسەنگیەک لە بەغا بوو، کەسێکی کاریزما لە بەغا بوو، ئێمە بە ئارامی ئەخەوتین. ئێستاش یەکێتی نیشتیمانی کوردستان بەنیازە هەر بەو سیستەمە، بەو بیرۆکەیەوە کە زۆرینەی دەنگ بێنێت
او زورینه دنگی که دبیت زورینه کرسی بو هاو پیمانیه که بخریتا خزمتی خلقی کردستان لبغا بو اوی بتوانید زور ترین دانوستاندن زور ترین دانشتن لگل همو لاینکان لگل حکومتی دهاتوی بغدا بکات بو خزمت گوزاری و بو هرمی کردستان که ات بتوانه حکومتی هرمی کردستان لگل حکومتی ناوان حکومتی فدرال لیک خط بگنجینن با یک تروه بو اوی بتوانن زیاتر خزمتی ام هرمه بکن بلام اگر یکیتی نشتیمانی کردستان اگر حوالانی گوران لو هاو پیمانیه دا بهاوکاری خلقی بشرفی کردستان بتایبتی خلقی سلیمانی کبیر لو روجب کنه و کده انگود تازه قلیشایه و ایواران لسار سلیمانی قلیشایه و چی بسر او خفروشو او درندانی که او کاتی بالادست بون لسلیمانی و خلقی سلیمانی یک لدوا یک بدون بسر پتی سیداره ایتر سلیمانی بیر لو روجب کنه و جاره که تر که خلقی سلیمانی ببی یکیتی ناتوانن بجیانه که آرامی بسر فرزی لگوزارش لجیانی خوش و خلق و ملاول و ملاکانی خویا بکات یکیتیش به بی سلیمانی هیچ نیه بو یه پیویسته سلیمان یکان لگل یکیتی یک بگرنه و به پی او فرموده که فرمویاتی پیغمبری خواه و اعتصمو بحبل الله جمیعا ولا تفرقوا فتفشلوا وتذهب ريحكم اگر سلیمان یکان دست لناو دست لگل یکیتی نشتیمانی کردستان نگرنه و او پایب او هاو پیمانیش سر نکوه کرسی باش نهینه دنگی باش نهینه لبغداش ناتوانه برگری لماف و دستکوتی خلقی هرمی کردستان بکات ناتوانن روی راست تقینه هرمی کردستان لبر سینگی بغدا و حکومت نو دولت یکان و هاو پیمانکان و دلسوزانی خلقی کردستان دابنین بو اوی بغدا بتوانه قناعتش با بغداش کن که ایم وکو یکیتی نشتیمانی کردستان لهرمی کردستانه هر دم لسر اول رهاتوين كال عراقي كي يقرتو بو ام قناغا اتوانين زياتر خزمتي ام هريم بكين بلام اگر كرسي كان من كم بي اگر هاو پيماني كرسي باش نهيني لايني كي تر وكو پيشتر وكو پيشو رفتارانا تاك روانا بريار لبغدا ادات لسر باش روجي ام هريم لسر دست كوتاكاني ام هريم لسر خاستو ويستو مزاجي خويان هر چی بیاین راست و چپ تهالدن چی بکری با بکری ایتر اوی ضریبش ادا خلقی کردستان خانواده دیان هزار شهیدی ام ولاته خانواده دیان هزار شهیدی یکیتی نشتیمانی کردستان خانواده او قربانیانی کل شاری سلیمانی شاری حلمت و قربانی شاری روشنبیری شاری شیخ محموی نمر شاری مامی همیشه زیندو که هر لسردمی لکاتی سرا و لسردمی انگلیزه کان سلیمانی کان ضریبه اندونه و لضریبش دان لقربانی دانیش پیشنگ بونه استاش اگر دنگ بو هاو پیمانی ندن بله جاری که تر سلیمانی لپیشنگی قربانی دان ده بیلم هرمه ده سیدا دیواری من یک پرسیاری که لبرس بکم یعنی براسی امی که اسا جنابد و که موید اماجه تان پیدا و زوربه خلچی کردوسانیش دان بام راسی دانین که اما خزمتی برچاوی یشیتی با لهمو بوارکانه لروی پیشمرگایتی سیاسی دیبلوماسی آودانی بلام یعنی سر رای امانش ابینی نوتال لیر و لوی لناو چه جیاز جیاکان انگلیو گازندار هی لیشیتی نشتیمانی کردوسان اما یعنی با چه گرنی تو؟ ببوره دوباره که بسیاره کرد ما بس ما وی سر رای ام همو خزمت جورا و جورو جیاوازی که یشیتی نشتیمانی کردوسانی که لعریمی کردوسان بلام لیر و لوی گلیو گازندار هی لیشیتی نشتیمانی کردوسان او کارکی چیه؟ لبروی که یشیتی زیاتر اتوانه بکا بلام نی کردوه یا چیه؟ ولاش بسیاره که جوانه لجه خویده بلام من امویت آگاداری همو هیز امنیکانی هرمی کردستان بکم بله هیزی پیشمرگی کردستان دزگاه امنیکان لآسایش لپولیس لدزگاه تایبتکان با بیر لخویام کنوه که او کاتی بالانسی هست لکردستان بوه جیانی پیش مرگ چون بو ناوی پیش مرگ چون بو کی لو سردمه دا که مامل لبغدا بوه که هاو سنگی هست پارز راو بو لحریمی کردستان پیش مرگی اک لبر درگای مزگوت اک
پارچە پەڕوێکیان دانا و سوالکەری کردووە. بەداخەوە ئەو ڕوژە کە مامە لە بەغا بوو کە پەرسەنگی هێز پارێزراو بۆرە هەرێمی کوردستان پێشمەرگە بە موعەززترین ژیانەوە بەسەربەرز و لەگەڵ مناڵەکانی لەگەڵ خانەوادەکەی لەگەڵ دەور و بەری خۆی کە بە ناوی خۆی ناوی پیروزی پێشمەرگایەتیەوە سەری بەرز بوو بە قەدەر شاخی سەفین. بەڵام کە بەڵەنسی هێز خەلەلی تیاکەوت یەکەم کەس کە قوربانیدان پێشمەرگەی کوردستان بووە. ئەو پێشمەرگەی کە بە شەو ڕۆژ لە جیاتی چاوێک لە جیاتی دو چاو چوار چاوی بەخۆی کردەوە بۆ ئەوەی هەر کاتێکیش ئامادەیە خوێنی خۆی ببەخشێت بە مڵاتە ڕزیل و زەلیل بووە ناتوانێ مناڵەکانی بەخێ بکات. بۆیە بانک لە هەموو پێشمەرگە بە شەرافەکانەکەم بەبێ جیاوازی هەر لە زاخ و تا دەگاتە خانەقین جارێکی تر بیر لەوە بکەنەوە ئەم پێشمەرگەیە ئەتوانێ بەڵەنسی هێز بە دەنگی خۆی ڕابگرێ. ئەم ئەتوانێ بەڵەنسی هێز بە دەنگی خۆی بپارێزێ بۆ ئەوەی بەڵەنسی هێز بگەڕێتەوە تاکو یەکێتی نیشتیمانی کوردستان بتوانێت ئەوەی حەزیتی ئەوەی لە دڵیدایە بتوانێت خزمەتی یەکەم خزمەتی پێشمەرگە بکات ئەو کە خزمەتی چونکی پێشمەرگە پیروزترین ناوە لەم وڵاتەدا ئێستاش بەداخەوە لە خراپترین ژیاندا دەگۆزێرن. بەڵام ئەوەی تر کە پێشمەرگە کە یەکێتی نیشتیمانی کوردستان گلەیی لەسرە برای بەڕێزم هەمومان دەزانین سەرسەختترین دوژمنانی کورد و کوردستان لە هەر شوێنێک بێ یەکەم قەناس بوو ناوچاوی یەکێتی نیشتیمانی کوردستانە. چونکی دوژمنەکان ئەزانن کە یەکێتی نیشتیمانی کوردستان نەبێ ئەمە من ناڵێم نەمووتووە ناشنێم. ئەوە ڕژێمی بەغا لە کاتی خۆی مخابرات و ئیستیخباراتی بەغا وەصف یەکێتی نیشتیمانی کورد کردووە دەڵێت هەموو پارت و مهارزەکانی کوردستان بە عێراقیشەوە پارەیەکی ئاسان و لووسم بۆ قوددان. بەڵام یەکێتی نیشتیمانی کوردستان پارەیەکی درکاویە. ئەگەر قوتی دەین قورکمان دەدرێنن. ئەگەر قوتیش نەدەین ئەو کاتە یەکێتی نیشتیمانی کوردستان ئەبێتە یەکێتیەکی عێراقی گشتی و یەکێتیەک و پەرژانێکی ئەمان لە دوور سنووری هەرێمی کوردستان دروست دەکات. بۆیە دوژمنە سەرسەختەکانی کورد لە هەر شوێنێک بن چاویان لە یەکێتیە خەریکی دروستکردنی پڕ و پاگندە دژی یەکێتی نیشتیمانی کوردستانە. ئەگەر یەکێتی بە هەموو ژیانی خۆی کە چوون خزمەتی بوو ئەم وڵاتە کردووە ئەوەی ماوەتی هەمووی تەرخان بکات بوو خزمەتی خەلکی کوردستان دیسان دوژمنانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەکەونە پڕ و پاگندە دژی یەکێتی نیشتیمانی کوردستان دەڵێن یەکێتی نیشتیمانی کوردستان خزمەتی نەکردووە. ئەو کاتە یەکێتی نیشتیمانی کوردستان لە خزمەت بووە و پارسەنگی هێز پازراو بووە ژیانی شنگال و شنگالیەکان چۆن بوو؟ چۆن بە موعەزز و مکەڕەم لە ناو ماڵ و مناڵەکانی خۆیان خەوتون و ئیستراحەتیان دەکرد؟ چۆن ژیانیان دەگۆزەراند؟ بەڵام کە بەڵەنسی هێز نەما بینیمان شەرەفی کورد و کوردستان لە شنگال کەوتە دەستی دوژمنان و نەحزان و دوژمنانی ئازادی و ئۆڕەوشنبیری و ژیان و پێکەوە ژیانەوە. دەستخۆش سەیدا بمبورە چکە کاتم کەم ماوە بۆیە پێم بڕیت کاک ئازاد جۆڵا دیارە بەوەی هەندێک کێشەی تەکنیکی و نەماتوانانی هەر لە سەرای بەرنمەکە وەریگرین وکو چاودێری سیاسی. بەڵام ئێستا مەوێت لەگەڵ ئەو کاتی کە ماوە هەندێک گفتوگۆ کەم دواتە دێمە و دواوتە بۆ لای بەڕێستان. کاک ئازاد ئەم کاتت باش دیارە بەباز لە ڕۆڵ یەکێتی نیشتیمانی کوردستانەکەین لە خزمەتکردن بە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان لە ئێستاوە لە داهاتوو لە ڕابردوودا. جەناب دووکو چاودێرێکی سیاسی ئەم ڕۆڵە یەکێتی چۆن هەڵەسەنگێنی و پێویستە یەکێتی نیشتیمانی کوردستان لەوەی کە لە توانایدا هەیە چۆن پێشکەشی خەڵکی هەرێمی کوردستانی بکا و خزمەتانی کە دەتوانێت بیکا فەرم هەر لە دوای ڕوخانی ڕژێمی سەدامەوە و لە دوای پرۆسی ئازادی عراق و بەتایبەتیش لە دوای دەنگدان لەسەر دەستوری هەمیشەی عراق لە 2005ەوە دەتوانین بڵێن سیاسەتی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئاراستەیەکی ڕاست و تەندروست کاری کرد و ئاراستەی گەلی کوردستانی بەم شێوەیە کرد ئەوەی کەوە ڕاست و دروستە کە ئێمە چارەسەری کێشەکانمان ڕوو لە بەغدایە و لە چوارچێوەی دەستوری عراقە. بۆیە هەمیشە یەکێتی لە ناوچە جێناکۆکەکان و بەتایبەتی لە بەغداش تا ئێستاکەش دەتوانین بڵێین وەکو هێزی یەکەم لەسەر ئاستی کوردستان هەسوکەوتی لەگەڵ دەکرێن و کاریگەر و ڕۆڵشی هەیە تۆ سەیرکە بگەڕێوە بۆ هەموو هەڵبژاردنەکانی
لدوای پروسی ئازادی عراق و تا و کمرو لهمو ها بجار نکن یکیتی اجتماعی کردستان لنفت زینکو ککن همیشه هزی یکم بوا کرسی زورترین کرسی بدسته ناو زورترین متمانی نفت زینکو ککنی بدسته ناو و همیشه هزی ام هزا و اكو حزب للروي اداريه وهو خدمه جزاريه ولا رقاي دزقا خدمه جزاريه كان يمنا ثانوا اتواني وتي خدمه شي باشي انو تشكبكا ولا كركوك لا جرميان ولا ناوتي ديالا لخانقين وتنانت حتى ناوتي محمودش الراس ناوتي بعدين انو بوسترت الرنق جور الشت بخوازي يعني صلات تشتري برام امريكا جرينجا اويا خلقشی نفت زینکو کان و خلقشی هریمی کردستانش بگشتی ام سیاسته این پیراز بوا و پشجیریان لم سیاسته کردوا که همیشه لطورسیوی دستور دا برو بغدای اراسته کردون باوی که اوی که لدستور دا هاتوا اما مافی گلی کردستان لیستاد دا ممچینه و اتا چارسری چیشه کرد لبغدای لرگای دستور نگ لولاتانی اقلیمی بله. لراستی دا توازیک هب ولا ازدای لان سیاسی کان عراق لهری کردستان عراسته یک بن شویه کاری کردوک با با عراسته زیابونه ولا بغدا و دورکوتنه ولا بغدا و پش جوی خستنی بغدا و دتوان بلین بجوری گجوره کان عراسته شی پیچوانی دستور کاتک اگزا تو پی دو یعنی او رولی شتی کبینیتی لا هنگاونان و نزیگونه ولا بغدا لپیناو خدمتی زیاتر و با دوزی روای کورد لبغدا و با خدمتی زیاتری خلشی کردوسان؟ اگر او ببیر خو من بینی نواحد لین کم سالک بر لیستاکا چی بو ام گرفتانی لنوان استای حریم کردستان و بغدا درست کرد؟ چی بو چشی عبوری درست کرد؟ چی بو و چشی سیاسی دبلوماسی درست کرد؟ چی بو رایگان که و اما کرمن به بغدا و نماوا؟ و چی بو پیوندی لگه ولاتانی تر درست کرد؟ بلام ام راستش ده ببینین ای چی بو ببردوامی پشو دریجی کاری کرد لسر آسایی کرنوی پیوندی کانی حریم و بغدا؟ اما وفدی حکمتی حریم کردستان به سلوکاتی کاقوباد و وفدکی بو بردوام و بپشو دریجی چندین جارو ببردوامی لگل توابی دامزدا و کانی عراق لگل لاین سیاسی کانی عراق لسر آستی سروکومار که هر کرده و لپشتی یشیتین اجتماعی کردستانه و اندام پرلمان کانی عراق اندامانی اجتماعی میران عراق که لپشتی یشیتین و وزیر کان همو آوانا بم آراسته یک کاری کرد که ودو خکه هیور کنه و اما استوادی بینید لحریم کردستان سن منجکا برهمی ام هورو ام آراسته کار کردنه که یشتین اجتماعی کردستان وقت رؤیای سیاسی هیبوا و کعقبات طالبانی و وفدی آورکی ترجمه ام رؤیای سیاسی این کردو و پیرویان لیکردو اما بدی هات که وای استاد خلق روزانه لاستاد دو خلق دبین که موچی تواور دگرم لکات خوی ودی دگرم و پیوندی سیاسی کن باشتر بون و پیوندی امنی کن باشتر بون که اگزاد یک مسئله که هی دواکاری زوری خلق لیشتی بود چیه گرد و بو که یعنی لم هي زرع بینن لروی هیزو قدرت و توانای و که خدمتی زیادری پیکری یا خود چی یعنی ما بسکر لوا؟ که هاوری جن دو یعنی دو لعنه هم بسیاری زنابه بله. لعنش یعنی لسر آستی کردستان و لعنش یعنی لسر آستی عراق بله. لسر آستی عراق بگشتی هیزو لعن سیاسی کانی عراق اوی که لعراق استا وجود یعنی رول یعنی و کاریگری یعنی دفعین بلین هیز شعی کانم هز الشعبية كان بيوندي نيوان يشتين اجتماعي كردستان ولان الشعبية كاني عراقي كاستاد صلاة دارن دقريتوا با بو بدل درزبون يشتين اجتماعي كردستان جسردمي كزنابي بام زلال او كاتحد بدل درزبون يشتيش ام بيوندي هبوا وطيبتي دواي درزبون يشتين اجتماعي كردستان اللي يشي شاشي 1975 ايتر بودواوا پیوندی یشتین اجتماعی کردستان و اولین شیعیانی اوکات استاد لد صلاتن اوکات اپوزیسیون بود پیوندیشی به حزب و اما یک دو همو عراقی کن بگشتی و بته بتهش سر زم لاین شیعی کن به هر دو روتی ولایی و روتا کیتری شو متمنه به یشتین اجتماعی کردستان لد سوارتیوی تیروانی یشتی و که حزبی اجتماعی با سرتاسری عراق و لد سوارتیوی دستور داد و تا متمنه به یشتی هیا حض دکن تعامل کاری حضور کود لگال یشتی بکن و باوریان بن
دلسوزی و کاریگەری و نیشتیمانی یەکێتی هەیە لە چوارچێوەی عێراقدا بله بەوەی کە مافی هەرێمی کوردستان شەکە یەکێتی پێداگری دەست دەکات. ئەمە خاڵی. خاڵی دووەم ئەوەیە سەبارەت بە هەرێمی کوردستان خەڵکی هەرێمی کوردستان لە ڕاستیدا هەر هەموو خەڵکی هەرێمی کوردستان باوەڕیان بەوەیە کە سیاسەت و هەڵوێستی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ بەغدا سیاسەتێکی تەندروستە بە ئاڕاستەیەکی ڕاست و دروست هەنگاو دەنێ بە ئاڕاستەیەک هەنگاو دەنێ کەوە دەستور جێبەجێ بکرێ مافی کورد بسۆگەر بکرێ مەترسی نەکەوێتە سەر ئەزموونەکە و پەیوەندی نێوان هەولێر و بەغدا هەرێم و بەغدا پەیوەندیشی تەندروست بێ و ئابوریەکی مسۆگەر و سەخەمگیر موچەی خەڵک هەبێ مافەکانی گەلی کوردستان جێگیر و دوور بێ لە مەترسیەوە لە یەکێتی هەم وەکو ڕوویای سیاسی و ئامانجی ستراتیجی کاری بۆ کردووە و بە عەمەلی و بە فیعلیش لە ڕێگای نوێنەرەکانی و لە ڕێگای حکومەتی هەرێمی کوردستان شەوە بە سەرۆکاتی کاخوبات زۆر باشە کاگەزە من کاتم زۆر کەم ماوە بتمانەی بە سیاسەتی یەکێتی هەیە لە ئێستاشدا کە هەڵبژاردنە بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەمە وەکو دواوتە لێوەرگرم کاگەزات وەکو دوا پەیام و سەرنج دەگەل لە ماوەی کەمتر لە خولەشێکا پێم بڵێ سوپاس دەکەم لە ڕاستیدا خەڵکی هەرێمی کوردستان لە ئێستادا بۆ بەغدا لە هەموو لایەنەکان زیاتر باور و متمانەیان بە بەرنامەی یەکێتیە بۆ بەغدا و بە کاندیدەکانی یەکێتیە بۆ بەغدا چونکە لە ڕابردوودا لە 2005ەوە تاوەکو ئەمڕۆ بینیان لە حزب و لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان کام لایەنەیە ئەوە ئەتوانێتی عێراق کۆ بکاتەوە کام لایەنەیە ئەتوانێتی هێزی بەڵاس ڕابگرێت کام لایەنەیە ئەتوانێتی هەرێمی کوردستان و پەیوەندی نێوان هەرێم و بەغدا پەیوەندیشی تەندروست و باش ڕابگرێ کام لایەنەیە هەمیشە شەڕی قوتی خەڵکی کردیا هەمیشە ئەم پەیوەندیانەی پچڕاندووە مەترسی خستەوەتە سەر قوتی خەڵک و ئەو پەیوەندیانە تێکچوون بۆیە لە ئێستادا کە هەڵبژاردن بۆ دیاریکردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە بەغدا خەڵک بەو پەڕی متمانەوە دەست خۆش کاگێ مۆیەد غازی ئەمە وەکو کاندیدی ژمارە 36 یاوپەیمانی لە بازنەیەکی کەرکووک دواسەرنجی خۆت بگەنی جەنابیشت لە کەمتر لە یەخولەکە سوپاس دەکەم بەڵێ زۆر سوپاس بۆ یوەش من لێرەوە داوا لە هاوڵاتیان دەکەم بە جۆش و خرۆشەوە بڕواننە هاوپەیمانی کوردستان و لە ڕۆژی هەڵبژاردن دەنگ بدەن بە هاوپەیمانیەکە بۆ ئەوەی بتوانین زیاتر دەستکەوتی زیاتر بەدەست بێنین و بتوانین لەژێر چەتری هاوپەیمانی کوردستان ئێمە بگەینە ئامانجی خۆمان و ئامانجەکەنشمان ڕوونە و ڕوونماگرێتەوە بۆ هاوڵاتیان ئێمە دەتوانین بە یەک دەست و بە یەک دەنگ ڕێگە گونجاوێک بدۆزین بۆ چارەسەری کێشەکانمان لە بەغدا دەست خۆشکاک مۆیەد غازی سەیدا دێوالی کادری پێشکەوتوو شێتی لە دووەک جەنابی شت دواوتەی خۆت بڵێ بەڵام زۆر بە کورتی کەمتر لێ خۆلەک سوپاس دەکەم هەڵا من داواکاریم لە خەڵکی کوردستان ئەوەیە لە سلێمانیەکان ئەوەیە کە هیچ حزبێکی تر بێژگەلەیەکەتی نیشتیمانی کوردستان لە سلێمانی ناوەشێتەوە بۆ ئەوەی شەرمەزاری گردی سەیوان نەبن دەنگ بە یەکێتی نیشتیمانی بن دەنگ بە لیستی هاوپەیمانی بدەن بۆ ئەوەی لە بەغا بەرگری لە خاکی کوردستان و لە دەستکەوتەکان بکەن بانگم بۆ هەولێریەکان و خەڵکی هەولێری بە شەرەف ئەوە کە نان کەرامەت زۆر لە نان زۆرترە کەرامەت لە قیمەتی نان زۆرترە لە باڵەخانە زۆرترە داوا لە خەڵکی دهۆکی بە شەرەفی شەکەم کە ئازادی زۆر زۆر بە قیمەتترە لە هەموو شتێکی تر بۆ ئەوەی داوا لە خەڵکی کوردستانەکەم لە ناوچە دابڕاوەکانەکەم دەنگ بە لیستی هاوپەیمانی بدەن چونکی یەکەم لیستە یەکەم هێزە ئەتوانێ لە بەغدا بەرگری لە خاکی کوردستان و لە دەستکەوتەکانی خەڵکی کوردستان بکرد لەسەر جەنابی مام کە فەرموویەتی بە توند و تیژی دەدوڕێنین بە توند و تیژی نیوەی خاکی کوردستانمان لەدەستدا بە توند و تیژی ئابووری کوردستانمان بردەژێر خێلی سفر بە توند و تیژی نیوەی قوتی خەڵکی کوردستانمان لەدەستدا سپاس بۆ خەڵکی کوردستانەکەم داوا لە ناوچە دابڕاوەکەم دەنگ بە لیستی هاوپەیمانی کوردستان بدەن سپاس بۆ میوانە بەڕێزەکانم کە لەڵخێن شەوی پانۆراما لەگەڵ مابوون سپاس بۆ بینەرانی بەڕێزی کورسات نیوزیش کە تا ئەم ساتە لەگەڵمان بوون سوپاس دەنەکەم خواتان لەگەڵ